سڵاوتان لەوێ بینەرانی ئازیز و خۆشەویست من ئیبراهیم زیادم پێ خۆشحاڵم جارێکی دیکەش لە پرۆگرامی مایکی پەیام بە خزمەتیەوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە ئەمڕۆ لێکێ لە کۆلێژەکانی شاری هەولێرم لە قوتابیان دەپرسم چۆن بگەین بە ئامانج و ئاواتەکانی خۆمان چەندێک گرینگە مرۆڤ بۆ ئەوەی بە ئامانج و ئاواتەکانی ژیانی بگات بەرنامە و پلان دابنێ، ئیرادەیەکی بەهێزی هەبێ، قسەکانی دەوروبەر کەسانی چواردەور کاریگەریی خراپیان لەسەر دروست نەکات، وا لەو مرۆڤە نەکات سار بێتەوە لە گەیشتن بە ئامانجەکانی و هەروەها دانانی نەخشە ڕێگایەکی دروست بۆ ئەوەی بە ئامانجەکانت بگەی و ڕێکخستنی کاتەکانی ژیانت. جا من ئەمڕۆ لەسەر گرنگی گەیشتن بە ئامانجەکان و دانانی پلان لە ژیان بەشێ لە قوتابیان دەدوێنم، با بزانم سەرنج و بۆچوونی وان چییە؟ لەگەڵمانا بن. پشت بەستن بە خودا تاکە هۆکارە بۆی بە ئامانجەکەت بگەی. زیاتر پشت بە خۆت ببەستە هەر دەگەیت بە ئامانجەکەت. ڕاستە یانی ئەو ئامانجانەی کە هەیە سەرەتا ناخۆشی دێتە ڕێگا بەڵام دواتر ئەو ئامانجە کە دێتە دی. هاوڕێ هەیە لەسەر زۆر شت سارد دەکاتەوە وە هاوڕێش هەیە تەشجیع دەکات لەسەر ئەو کارەی کە یانی ئەتوو هەوڵی لۆ ئەدەی. ئەگەر ئەتوو هەوڵی لە بۆ نەدەی و لە بۆی نەکۆشی ناتوانی ئەتوو بەو ئامانجەی بگەی. لە منداڵیەوە هەوڵم داوە سوپاس و ستایش بۆ خودا بۆ دایک و باوکم بۆ خێزانەکەم کە لە پشتم بوونە پاڵپشتم بوونە. سلام علیکم. علیکم السلام و رحمة اللە. دەپرسم مرۆڤ چۆن بگا بە ئامانجەکانی چۆن بگا بە ئاواتەکانی؟ بێگومان هەموو کەسێک لە ژیانی ئامانجێکی هەیە بۆ ئەوەی بگەین بەو ئامانجەش پێویستە لە سەرەتادا یعنی هەوڵ و ئامانجێکت هەبێ بۆ ئەوەی بەدی بێنی یعنی ئەو واتە ئەم ئامانجەش زیاتر پاڵنەرێکت لە پشتەوە هەبێ بۆ ئەوەی هاندا بۆ ئامانجەی بەدی بێنی سەرەتاش بۆیە ئەو ئامانجەت بینێت پشت بەستن بە خودا تاکە هۆکارە بۆی بە ئامانجەکەت بگەی. واتە گەر بمانەوێ بە ئامانجێکی خۆمان بگەین سەرەتا دەبی پشت بە خوای گەورە ببەستین. بێگومان پشت بەستن بە خودا تاکە هۆکارە بۆ ئەوەی بگەی بە ئامانجەکەت دواتر هەوڵ هەوڵدان و کۆششکردنی خۆت ئەوەش هاندانێکە بۆی بە ئامانجەکەی خۆت بگەی. خەونی تۆ ئامانجی تۆ هاتۆتە دی؟ تا ڕادەیەک هاتووتە دی بەڵام هێشتا ماوە واتە قۆناغی دووەمە دوو قۆناغێکی تر یعنی دوو قۆناغ ماوە بە ئامانج بگەی ئەگە بتەوێ ئامانجی بەرزتر بەدیبینی بێگومان هەوڵدانی زیاتری پێویستە. ئامانجی تۆ چییە خەونی تۆ چییە؟ خەونی من وەڵاهی بوونە مامۆستایەکی سەرکەوتووە یان شتێکی بێگومان لێکوانا یعنی لە کولیەکەوە ئامانجەکە دیارە ئامانجەکە دیارە بوونە بە مامۆستا بێگومان مامۆستاش ینی مامۆستایەکی سەرکەوتوو ئەو ئامانجی منە و ئیشاڵ ئامانجەکەش بەدی دێتن ڕێنمایی چیە بۆ قوتابیانی پۆلی دوازدە کە ئێستا نهاتوونەتە ناو زانکۆ و پەیمانگاکان چیان پێ دەڵێی؟ وەڵاهی ڕێنماییم ئەوەیە کە سەرەتا ئەوە هەر وەکو لە سەرەتاش وتم پشتبەستن بە خودا ئەوە یعنی هۆکارێکە بۆ ئەوەی هەوڵ بدەی بۆ بەدیهێنانی ئامانجەکەی خۆت دواتر هەوڵ بدەی بۆ کۆشش و بۆ کۆششکردن بۆی بە ئامانجەکە بدەیت چونکە هەوڵدانیش ینی ئەگەر بتەوێت ینی چەند بێزارش بی لە خوێنەکەن بەڵام ینی پاڵنەرێک لە پشتەوە هەیە کە دەتوانی بگەی بەو ئامانجەت ئەو تەوەکل بوون ینی بە خودا زۆر زۆر گرینگە. داهاتووم ئیشی خۆم هەبێتن خاوەن پرۆژەی خۆم بم ئەنی ئەوە نەبم ئەنی چاوەڕێ دەستی کەسێکی تر بکەم ئەنی پرۆژەکانی خۆم هەبێتن. چەندێک هەوڵت داوە بۆ ئەوەی بگەی بە ئامانجەکانت هەوڵەکانت چی بوونە؟ زۆر هەوڵم داوە ینی کاری خۆم هەبێتن بەس بەهۆی خوێندنەوە ناتوانم چونکە هەندێک شت هەیە خوێندن دەبێتە ڕێگر کە کار کە خوێندن تەواو بوو ئیشاڵڵا دەما خاوەن پرۆژەی خۆم ئیشاڵڵا. چەندێک گرینگە گەنجانی وەکو تۆ خەڵکی بە گشتی خاوەنی ئامانجی خۆی بی خەونی هەبێ ئاواتی هەبێ؟ ڕاستە لە کوردستان کەسێ یانی کەس نییە یانی ئاوات و یانی لە کوردستاندا ئاواتی نییە چونکە ئەنی وا بینیتن خەڵک دانەمەزراوە لەبەر ئەوەیە. بەڵام دەکرێ خۆ لە ڕێگای دیکەوە تۆ ئامانج و ئاواتەکانی خۆت بهێنیە دی. ڕاستە بەس چونکە ئێستاکە هەموو بیر لەوە دەکات و ینی کۆچ بکات بۆ دەرەوەی وڵات یانیش دەڵێ بێ ئیشیە و خوێندن نابینێت چی و زوو زوو لە واز لە خوێندن ئەهێنن لەبەر ئەوەیە. پێت وانییە بۆ ئەوەی بە ئامانجەکانت بگەی نابێ ساردیش بیەوە نابێ هەندێک شت هەیە ساردت کاتەوە لە ژیان؟ ڕاست دەکەی بەس ناڵێم زۆربەی کە دەخوێنیتنیش دەڵێ ئەگە بچمە ینی شتەک لە دامەزران هەر نییە بەس هەر خوێنیتنیش ئەوەی باشە. بابزانم ئاواتت هەیە لە ژیان؟ بەڵێ هەموو کەسێک ئاواتێکی هەیە لە ژیان هەوڵیش دەدات بۆ ئەوەی بگات بە ئاواتەکەی. ئاواتەکەی تۆ چییە؟ ئاواتەکەی من ئەوەیە ببم بە یاریزانی وەرزش. لە کۆلێژی وەرزشیش دەخوێنم تا ڕادەیەک هەوڵێکم بۆ داوە. ئێستا بەردەوام لە هەوڵدای بۆ ئەوەی ببیە یاریزانێکی باش؟ بەڵێ بەردەوام لە هەوڵدام ئیشەڵا ئامانجەکەشم پێ دەکەم دەگەین بە ئامانجەکەمان ئیشەڵا. چەندە گرینگە لە کاتی هەوڵدان بۆ ئامانجەکەت سارد نەبیەوە زوو نەڕوخێی بێ هیوا نەبی؟ وەڵا ئەو هۆکارانە زۆرەنە هۆکاری ڕوخان زیاتر دەوروبەرەکەت لەوانەیە هەوڵی ئەو بدەن بدڕخێنن هەشە ورەت بەرز دەکاتەوە بۆی بگەی بە ئامانجەکەت بۆیە زیاتر پشت بە خۆت بەستە پشت بە ئامانجەکەت بەستە هەر دەگەیت بە ئامانجەکەت. کەواتە ئەگەر پشت بە خۆمان بەستین دەتوانین بگەین بە ئامانجی خۆمان. بەڵێ حەتمەن ئەگەر پشت بە خۆت ببەستی لەوانەیە کەوتنی تێدا بێتن لەوانەیە زۆر ناخۆشی بێتە بێتە ڕێت بەڵام لە دوای هەر ناخۆشە خۆشیەک دێتن ئیشەڵاش دەگەیت بە ئامانجەکەت. باشە ڕێنمایی چیە بۆ ئەوانەی کە قوتابی پۆلی دوازدەن هێشتان زانکۆ و پەیمانگاکانیان نەبینیوە چۆن هانیان دەدەی ڕێنماییان دەکەی؟ بەڕاستی پۆلی 12 ینی قۆناغەکی زۆر زۆر هەستیارە وا دەکات کە تاهاتوو دیار بیتن قۆناغێکی تابلی سەرەتایە بۆ ژیانی مرۆڤەکان هەر لەو قۆناغە دەتوانن ئامانجی خۆیان دیاریکەن تا زیاتر بخوێنن بۆی بگەن بە ئامانجەکەیان. ئەو ئاواتەی تۆ چییە؟ وەڵای ئەو ئاواتە ناتوانین لێرە بیترچێن زۆرێ لە مرۆڤەکان ئاواتان هەیە ناتوانن بەرامبەر کەسی بەرامبەر بیترچێن منیش یەکێکم لەوانە ناتوانم بیترچێن. باشە بێجگە لەو ئاواتە ئاواتی چی دیکەشت هەیە بتوانی بیڵێی؟ ئاوات بەخوای ئاوات زۆرن بەڵام دەبی دانەیەک ئاواتێک دەبی کە بتوانی بهێنێ جێ ویانە هەم مرۆڤێک یعنی دەتوانێت ئاواتێکی هەبی بینێتە جێ بۆ منە هەیە ئاوات دەخوازێت سارەی جوانی هەبێ هەیە ئاوات دەخوازێت ماڵێکی جوانی هەبێ هەیە ئاواتی ئەوە دەخوازێت دڵێکی جوانی هەبێت منیش یەکێک لەو مرۆڤانە ئاواتێکی جوان ئەوە دڵێکی جوان مەبێت کەسانی بەرامبەر لە خۆ ڕازی بکەی بەڕێزی بەخ باشە چۆن بتوانم ئەو ئامانجەی خۆم بەدی بێنم؟ ئەبێت نکۆڵی بکەی لەو ئامانجی خۆت نابێت هیچ کات لە ئامانجەکان پاشەکشێ بکەی مرۆڤ جار وایە شکست دەخوا بە جارێک ئەبێت هەوڵدا سێ چار جار شکستەکانی مشکلە نییە بەرە پێش بدات لەوانەیە من جارێک شکست بخۆم پەشیمان بمەوە برێم هیچ کات لەو ئاواتەی بەردەوام نابم بەڵام گەر دوو جار سێ جار شکستەکانت با شکست زیاتر بێت بەڵام هێدی هێدی لە ئاواتەکان نزیک دەبیەوە. زۆر باش کەواتە بۆ ئەوەی بگەین بە ئامانجەکانمان حەتمەن سەرەتا لەوانەیە تووشی شکست بین یان ڕاستەخۆ نەگەی بە ئامانجەکەت پێویستە لەسەرت کۆڵ نەدەی بەردەوام بی. بەڵێ بەڵێ مرۆڤ سەرەتا پێویستە ڕاستە ینی ئەو ئامانجانەی کە هەیە سەرەتا ناخۆشی دێتە ڕێگا بەڵام دواتر ئەو ئامانجە کە دێتە دی خۆشیەکی زۆر دێتە ڕێگاتەوە بۆ ئەوەی ئامانجەوە بۆی ئەو تێکۆشانێک کە هەوڵت داوە. هیچ خەون و ئاواتێکت هەیە هاتبێتە دی؟ بەڵێ زۆر زۆر خەون و ئاواتم بوو هاتووتە دی لە خوای بەزیاد بی. زۆر باشە دەتوانی پێمان بڵێی خەون و ئاواتەکان چی بوون هەندێکیان کە هاتە دی؟ خەونم ئاواتم ئەوە بوو بگەم بە کولیە لە خوا بەزیاد بێ و تەواویشم کرد سینمایە لە خوا بەزیاد ئەوە یەکی لە ئاواتەکانم بوو یەکی لە ئاواتەکانم بوو ینی ئاواتی زۆرترم هەیە بەڵام ناتوانم لێرە بڵێم. چیت هەیە بۆ ئەوانەی کە ئێستا قوتابی پۆلی دوازدەن خەریکی خوێندنن زانکۆ و پەیمانگاکانیان نەبینیوە ڕێنمایی چیە بۆ ئەوان؟ لێرەوە ڕێنماییم ئەوەیە یعنی پۆلی دوازدەکان ئەبێ بخوێنن سەرەتا بۆ ئەوەی دەرەجەی باش بێنن هەیە ئەڵێت زانکۆ یعنی پێیان ئەڵێت زانکۆ باش نیە یاخود ناگەنێ لێرەوە پێیان ئەڵێم زانکۆ شتێکی زۆر زۆر خۆشە دڵنیا بە کە دێیتە زانکۆ چاوت دەکرێتەوە ڕەنگە لە پۆلی 12 شتێک هەبێت لە زانکۆ شتێکی تر جیایە جا بۆیە لێرە داوایان دەکەم بخوێن بۆی بگەن بە زانکۆ پەیمانگەکان بۆی ئاستی ڕۆشنبیریان زیاتر بێت. زۆر باش کەواتە زانکۆ مرۆڤێکی دیکە دروست دەکات؟ بەڵێ زانکۆ مرۆڤێک مرۆڤێک لە مرۆڤێکی دەگۆڕێت لە پۆلی دوازە مرۆڤێکی کە دێیتە زانکۆ مرۆڤێکی دەگۆڕێت هەڵسوکەوتت دەگۆڕێت ڕفتارت دەگۆڕێت. سڵاو لێ بێت. سڵاو لە تۆش. هیچ ئاواتێکت هەیە لە ژیان؟ کەس هەیە ئاواتی نەبی؟ زۆر باشە با بزانم چەندی هەوڵت داوە بە ئاواتەکەی خۆت بگەی؟ بە گوێرەی پێویست هەوڵم لۆ دایە بەڵام بە کاتە ینی ئەو کاتێک کە وەختی بۆ لۆ هەوڵدان لۆ ئامانجەکەی هەوڵن لۆدا ئەو کاتەش کە پێویست بۆ وەستاوین. زۆر باش کەواتە بۆ ئەوەی بە ئامانجەکان بگەی هەندێک جار پێویستە سارد نەبیەوە. بەڵێ وایە بەس ئەگە بتوێ بگەی ئامانجەکەت پێویستە ینی نەگەشتن لە فکرەی خۆت فڕە دەی نی هەر هەوڵی لۆ بدەی هەر چەند جار کەوتیەت و زیاتر هەوڵی لۆ بدەی چکاڵێت سەرکەوتنیش کۆتاییەکەی کەوتنە سەرکەوتن. چەندێ دەوروبەر هاوڕێکانت کاریگەریان هەیە لەسەرت بۆ ئەوەی ئەتوو بە ئامانجەکەی خۆت بگەی؟ بەڵێ زۆر. هاوڕێ هەیە لەسەر زۆر شت سارد دەکاتەوە و هاوڕێش هەیە تەشجیع دەکات لەسەر ئەو کارەی کە ینی ئەتوو هەوڵی لۆ ئەدەی ئەمەش ئەبیتە هۆی ئەوەی کە ینی تو زیاتر پشت بە خۆت بەستی و پشت بە هاوڕێکانت بەستی. دەپرسم مرۆڤ بۆ ئەوەی بە ئامانجەکانی بگا پێویستە چی بکاتن؟ وەلا پێویستە پشت بە هەوڵەکانی خۆی ببەستێتن و هیچ کات بیر لە ئەوە نەکاتەوە کە سەرنەکەوێت چونکە خودای گەورە دەفەرموێت ان مع العسر یسرا کەواتە گەر تۆ ناخۆشیەکیشت توش بیت هەر هەوڵی بۆ بدە دڵنیا بە خۆشی بەدوادا دێ. کەواتە سەرەتا بۆ ئەوەی بە ئامانجەکانمان بگەین پێویستە پشت بە خوا ببەستین پاشان هەوڵی خۆمان بدەین؟ بەڵێ سەرەتا حەتمەن دەبێ پشت بە خودای گەورە ببەستین ئینجا پشت بە هەوڵەکانی خۆمان و و پشت بە هەوڵەکانی کەسانی دەوروبەرمان چونکە ئەوان ڕۆلێکی گرینگ دەبینن لە سەرکەوتن و کەوتنی ئێمەدا. چۆن کەسانی چواردەورمان ڕۆلیان هەیە؟ ئێستا بۆ نمونە گەر هەوڵ بۆ هەر شتێک بدەیان ئامانجێکت هەبێت بۆ نمونە دەوروبەر چێ هاوڕێکانتیان عیلەکەتە هاوڕێکەت ئەگەر هانت بدات تەشجیعت بکات سەردەکەوی جەوت لەسەر دەبیت هەوڵی بۆ دەی بەڵام ئەگەر تەشجیعت نەکا و بڵێ نا سەر ناکەوی و شتی وا بکە ئەمە سەر ناکەوی تەبان. سڵاو لێ بێت. سڵاو لە تۆش کاک هیمان. پێم خۆش بوو بزانم ڕێی بەڕێزتان لە تێڕوانینی جەنابتانەوە بۆ ئەوەی مرۆڤێ بۆ ئەوەی کەسێک بە ئامانجەکانی بگا پێویستە چی بکا؟ بەڕاستی ئەمە مرۆڤێک پێویستە هەوڵی خۆی تەواوەتی بدە لە ژیانە بۆی بە ئامانجەکانی بگە وەروەها هیچ کاتیش بیر لەوە نەکات کە شکست بێنێ واز لە ئامانجەکەی بێنێ چونکە شکست بەمانای ئەوە نییە کە تۆ بێهیوابی لەو ژیانە هەمیشە هەوڵدان باشترین ڕێگایە بۆ گەشتن بە ئامانجەکانت. کەواتە بێ هیوایی وامان لێ دەکات کە زوو سارد بینەوە؟ بەڵێ بێ هیوایی وات لێ دەکات کە لە ئامانجەکەت وە کۆمەڵگای دەوروبەرشت وە ئەوە دەبینێ. دەوروبەر چۆن؟ ئەگەر دەوروبەر تەشجیعت کە ئەوە تو باشتر بەو ڕێگایە دەگەی بەڵام نابێ ڕێگە بدەی دەوروبەر کاریگەری لەسەر جەنابت هەبێ. خەونی تۆ چییە؟ وەڵا خەونی من بمە مامۆستای عەرەبی. کەواتە بۆ ئەوەی ببی بە مامۆستای عەرەبی پێویستە لە ئێستاوە چی بکەیت؟ وەڵاهی دەبی هەوڵ کۆشش تەواو بدەی بۆی بە تایبەتی فێربوونی زمانی عەرەبی دووەمیش و دەرسکردن بە شێوەیەکی باش. کەواتە پێویستە ئێستا بۆ نمونە تۆ هەوڵ دەدەی بۆی بە مامۆستایەکی عەرەبی مامۆستایەکی سەرکەوتوو پێویستە خوێندنەوەی دەرەکیت هەبی پێویستە بچی کتێبە عەرەبیەکان بخوێنیەوە. بەڵێ بەڵێ ئەوە زۆر کاریگەری هەروەها گوێگرتن لە یانی هەواڵە عەرەبیەکان تێکەڵ بوون لەگەڵ خەڵکی عەرەب ئەوە هەمووی یانی لایەنی باشن بۆ فێربوونی زمانی عەرەبی. ئێستا قوتابیمان هەیە لە پۆلی دوازدەیە زانکۆ پەیمانگاکانی نەبینیوە ڕێنمایی بەڕێزت بۆ قوتابیانە چییە کە جەنابت زانکۆت بینیوە و ئێستا نزیکی لەوەی ببیوە بە مامۆستا چ بۆ قوتابیانە دەڵێی کە پۆلی دوازدەن؟ بەڕاستی پێویستە هەموو قوتابیەک پێشی بێتە زانکۆ خۆی ئامادە بکە بۆ زانکۆ بە تایبەتی وانەی کە دێنە زمان پێویستە ئەوەی کە لە عەرەبی ینی هەوڵی تەواوەتی بدە کە زمانەکانی باشکە بۆی لێرە گرفت و ئەوەی بۆ دروست نەبێ کە بێتە هۆی دابەزاندنی یان بێ ئەمەل بوونی لەو ژیان. وەکو قوتابیەکی زانکۆ پێم بڵێ چەندێک گرینگە مرۆڤ ئامانجی هەبێ؟ بەڕەئی من هەموو ئینسانێک پێویستە یانی ئامانجی هەبیتن هیچ ئینسانێک بەبێ ئامانج بوونی نییە و با بڵێم بوونیشی نابیتن هەر کە لەدایک بوونی مرۆڤدا ینی ئینسان دەبی ئامانجێک لە بۆ خۆی دیاری بکە کە لە بۆ چ دەژی. ئامانجی تۆ چی بوو؟ ئامانجی من ئەوە بوو کەوا لە خویندنەکەم سەرکەوتوو بووم و الحمدللە پێگەیشتم. زۆر باشە سوپاس بۆ خوا کە بە ئامانجەکەی خۆت گەیشتی چۆن بەو ئامانجەی خۆت گەیشتی؟ تەبعەن بە هەوڵدان ئەگەر ئەتوو هەوڵی لە بۆ نەدەی و لە بۆی نەکۆشی ناتانی ئەتوو بەو ئامانجەی بگەی. لە کاتی هەوڵدانت هیچ کات سارد بوویەوە ساردبوونەوەت ڕووی تێکردووی؟ ئاکید ساردبوونەوە ڕووی تێکردیمە بەس یانی دەبی ئەتوو ویرادەت ئەوەندە بەقوەت بیتن کە بە خۆت هەوڵی خۆت بدەی لەوەی بگەی بەو شتەی یانی بە خۆت هانی خۆت بدەی. دەوروبەر چواردەورەت کاریگەریان هەبووە لەسەرت؟ ئەوانیش زۆر زۆر کاریگەرن چونکە دەوروبەرت پێ برێتن مەسەلەن بیانێتن بەرەو پێشت ببدەن ئەگەر لە بۆ قسەکردنەچی زۆر زۆر بەسیتیش بیتن هاانت بدەن و قسەی باش بکەن ئەوە زۆر گرنگە بەڕای من. ڕێنمایی چیە بۆ قوتابیانی پۆلی 12 کە ئێستا هێشتان زانکۆ و پەیمانگاکانیان نەبینیوە چەندێک پێیان دەڵێ هەوڵ بدەن بۆ ئەوەی بە ئامانجی خۆیان بگەن؟ وەڵای پێیان دەڵێم هەوڵ بدەن لۆ ئەوەی بە جدی ها بە دەردی خۆمان گۆتەنێ موحتاجی هیچ کەسەکی نەبی ئەتوو هەوڵدە بە خۆت خۆت پێ بگەیەنی. با بزانم وەکو قوتابیەکی زانکۆ ئاواتت چیە لە ژیان؟ وەڵای هەموو کەسێک ئاواتی هەیە لە ژیاندا ئاواتەکەم یانی زۆر لۆی شەو نخۆنیم کردو تاوەکو بە ئاواتەکەم بگەم ئیشاڵا پێشی دەگەم. کەواتە بۆ ئەوەی بە ئاواتەکەی خۆت بگەی پێویستە ماندوو بی؟ بەڵێ پێویستە ماندوو بی و شەو نخۆنیم کردووە زۆر تاوەکو بە ئاواتەکەم بگەم. باشە بۆ ئەوەی مرۆڤێک کەسێک بە ئاواتەکانی خۆی بگا پێویستە چ ڕێگایەک بگرێتە بەر؟ ڕێگاکان چین؟ وەڵاهی بۆ بە ئاواتەکە بگەت یان مەرج نیە چەند ڕێگای بگریت مەرج ئەوەیە بگەی بە ئاواتەکەت زۆر جار هەیە ڕێگاکان یانی سەرکەوتو نابی بەس مهم ئەوەیە کۆڵ نەدەی تا دەگەی بە ئاواتەکەت. کەواتە تۆ مەبەستە مرۆڤ بۆی بە ئامانجی کە پێویستە کۆڵ نەدا؟ بەڵێ نابی کۆڵ بدە سۆ چەندین ڕێگای بگۆڕی باشترە لەوەی نەوەک واز لە ئاواتەکەت بێنی دەرەنجام بگەی بە ئاواتەکەت سەرکەوت سەرکەوی. کات لە بەدەستهێنانی ئاواتەکەت پەشیمان بوویەوە یان سارد بوویەوە؟ وەڵای هەندێک هۆکار هەیە لەوانەیە سارد کردەوە لەسەر ئاواتەکەت بەڵام دەبێت وەک خودی خۆت نابێت کە لەسەر ئاواتەکەت سارد بیەوە. ئامانج و ئاواتی تۆ لە ژیان چییە؟ ئامانج و ئاواتی من لە ژیان ئەوەیە کە کۆلێژ تەواو بکەم و ببمە خاوەن ئیش و کاری خۆم لەسەر پێیەکانی خۆم بوەستم. زۆر چاکە. چیت کردووە بۆ ئەوەی لەسەر پێیەکانی خۆت بوەستی بۆ ئەوەی بە ئامانجەکەی خۆت بگەی؟ چۆن چیم کردووە؟ لە منداڵیەوە هەوڵم داوە سواس و ستایش بۆ خودا بۆ دایک و باوکم بۆ خێزانەکەم کە لە پشتم بوونە پاڵپشتم بوونە منیان دەفع کردووە هەتا بەم ڕۆژەمیان گەیاندووە. واتە خێزان، دایک و باوک کاریگەری تەواوی لەسەر منداڵەکان هەیە بۆ ئەوەی بە ئامانجەکەی بگا؟ تەبعەن بە تەئکید دایک و باوک دینگەی ئەساسە بۆ سەرکەوتنی منداڵەکانی ڕۆڵەکانی. ئەی چەندێک گرینگشە منداڵەکە خۆی، کەسەکە خۆی هەوڵ بدا، ئیرادەی هەبێ، بەهێز بێت. تەبعەن ئەوەش دەبی بەڵام ئەوە بە بە تەنیا ناکرێ تەبعەن دەبێ کەسێکیش پاڵپشتی بکا بۆ نمونە هەر وەکمان خێزانەکانی خێزانەکەی شەر نییە دایک و باوک بێ ڕەنگە مام برا خوشک ئەمانەش هەمووی پێ هەمووی یەک بەشێکن لە عایلە. باشە چی وا لە چی وای لە تۆ کردووە بۆ نمونە لە کاتی گەیشتن بە ئامانجەکانت سارد بیەوە ساردی ڕوو تێ بکا؟ الحمدللە شکور هەرچ شتێک هاتبێتە پێشم سارد نەبوومەتەوە بۆ چونکە من سارد نابمەوە من کە ئامانجێکم هەبێ تێکۆشم هەتا دوا دڵۆپەی خوێ. سەرەتا پێش هەموو دەستپێکردنێک پێویستە ئامانجێکت هەبێت پێویستە هەوڵ و تێکۆشانیش بێ پایان بدەیت بۆ ئەوەی بگەی بە ئامانجەکەت دیاریکردنی ئامانجەکەت خۆی دەستپێکردنی دەستپێکردنە بۆ کارکردن لە ئامانجەکەت نیوەی کارەکە تەواو دەکەی گەر ئامانجەکە دیاری بکەی. کەواتە بۆ ئەوەی بە ئامانجی خۆمان بگەین پێویستە ئامانجەکەمان دیاری بکەین پێویستە پلانمان هەبێ بۆی بەڵێ سەرەتا پێویستە پلانێکی تۆکمە دابنی بۆ ئەوەی بە ئامانجەکەت بکەیت چونکە گەر تۆ ئامانجێکت هەبێ ئەوە بێ پلان هیچ شتێک بێ پلان ناتوانێت بە ئامانجەکەت بکەیت پێویست پلانێکی تۆکمەت هەبێت بۆی بە ئامانجەکەت بگەیت باشە پێم بڵێ تۆ چۆن بە پلانەکانت دا دەچیەوە؟ چۆن سەیری پلانەکانت دەکەی؟ چۆن هەوڵ دەدەیت کە سەرکەوتوو بی؟ سەرەتا کە پلانەکە دادەنێی پێویستە ڕەچاوی ئەو ئەو کارە بکەیت کە تۆ دەیکەیت پێویستە ڕەچاوی ئەو شتانە بکەیت کە تۆ ڕۆژانە ئاستەنگی لە بەردەم دروست دەکەن کاتێک پلانەکە دادەڕێژی پێویستە بە شێوەیەکی تۆکمە پلانەکە دابڕێژی پێویستە خاڵ بە خاڵ دیاری بکە لە چ کاتێکدا چ پلانێک دادەنێ لە چ کاتێکدا بۆ خوێندن و چ کاتێک بۆ کارکردن و بۆ ئیسراحەت کردن و بۆ وەرزش کردن هەموو کاتەکان ڕێک بخەین. کاتەکانمان ڕێک بخەین ڕێکخستنێک هەبێ. بەڵێ بەڵێ پێویستە ڕێکخستنێکی تەواو هەبێت چونکە بۆ نمونە تۆ بەیانیان گەر دەرس بخوێنی پێویستە لە دوای دەرس خوێندنەکە پلانێکی ترت هەبێت بۆ ئەوەی کاتێکی گونجاو بێت بۆ وەرزشکردن و بۆ ئیسراحەتکردن بە مشک و ئاسوودەیت. نیوەی کارەکە تەواو دەکەی گەر ئامانجەکە دیاری بکەی. ئەگەر قسە نەرێنیەکان بەی بەلاوە گوێیان پێ نەدەی ئەوە تەبعەن یەکەم سەرکەوتنە بۆ تۆ. پێویستە دوو سیفات لە مرۆڤدا هەبێ، یەکەم هەبوونی ئیرادەیەکی باش، دووەم متمانە بەخۆبوون. پێویستمان بە کۆششێکی لە ڕادەبەدەر هەیە بۆ ئەوەی بتوانین بگەین بە ئامانجەکانی خۆمان. پۆلی شەش چکە خراپ بووم ئەوەی دا دێگۆ کۆرە شەش بە چی بە تەوا دەکرێ پاش یانی زۆر نێگەتیڤانە قسەیان لەگە دەکردم زۆر ئەو بەس کە هەوڵێکی زۆر زۆرم دا هەوڵێکی زۆر زۆرم دا باوکم بە جدی زۆر لە پشتم بوو و مامم مام یعنی کە بە خۆشم باوەڕ نەدەکرد دەرەجەی باش بم مام دەگوت تۆ دەرەجەی باش هێنی. دەپرسم خەونی تۆ چییە لە ژیان؟ تەبەن خەونی هەموو کەسێ سەرکەوتنە لەو کەس لەو شتێک کە ئەیەوێ لە دڵیایەتی ئێستا من وەکو خۆم ئەر ئەوەندەی کە بەشی عەرەبی ئەخوێنین حەزم لێیە سەرکەوتوو بم لەو بەشە یعنی سەرکەوتن بەدەست بێنم هەتا تووشی ئەو بەشە بووم ئیتر سەرکەوم. زۆر باشە بۆ ئەوەی لەو بەشەی خۆت کە زمانی عەڕەبیە سەرکەوی مامۆستایەکی پێشەنگ بی مامۆستایەکی سەرکەوتوو بی پێویستە چی بکەی؟ تابان یەکەم شت پێویستە لە ژیانتا لەو شتانەی کە ئەیخوێنی یەکەم شت هەوڵدانە هەنی هەوڵی بۆ بدەیت گەر لە یەکەمەوە تۆ لە بنەڕەتا هەوڵت بۆدا ئەو کاتە تەبعەن سەرکەوتووە بی. چەندێک گرینگیشە لەگەڵ ئەوەدا سارد نەبیەوە ساردبوونەوە ڕوو تێنەکات. زانی چۆن تۆ ئەبێ خەیاڵ بۆ خۆت دروست بکەی یعنی لەو بەشەی بڵێ من ئیتر لەو بەشەیان ئەبێ حەزم لێ بێت و خەیاڵ بۆ خۆت دروست کەی. تاوەکو سەرکەوتوو بی ئەگەر هەرچەند سەرکەوتوش بی هەر ئەوەندە بۆ تۆ دڵخۆشترە. زۆر باشە کەسانی چواردەورت کاریگەریان هەیە لەوەی کە بە ئاوات و ئامانجەکانی خۆت بگەی؟ طبعا ینی زۆر جار هاوڕێی خۆتە هەنێ قسەت پێ ئەڵێ یان شتێک ئەتڕوخێنێ بەڵام هاوڕێ دەوری زۆر گرنگە. باشە کە قسەی ڕوخێنەر قسەی نەرێنیمان بەجێدا دەدەن چەندێک گرنگ ئەو قسانە بقۆزینەوە بۆ ئەوەی سوور بین لەسەر ئەوەی بە ئامانج و ئاواتەکانی خۆمان بگەین؟ تەبعەن ئەگەر قسە نەرێنیەکان بەی بەلاوە گوێیان پێ نەدەی ئەوە تەبعەن یەکەم سەرکەوتنە بۆ تۆ یعنی تۆ چاوەڕێ قسەی خەڵکی قەت تەواو نابێ خۆت هەوڵدەی لە ناخی خۆت باشترە. سڵاو لێبێ. سڵاو لە تۆش باشی ئوستاز گیان. زۆر سوپاس قوربان. دەپرسم چۆن بگەین بە ئامانجەکانمان چۆن بگەین بە خەونەکانمان؟ بۆ ئەوەی مرۆڤ بتوانێت سەرکەوتوو بێت لە قۆناغەکانی ژیانی و بگا بە خەونەکانی پێویستە دوو سیفات لە مرۆڤدا هەبێ یەکەم هەبوونی ئیرادەیەکی باش دووەم متمانە بەخۆبوون ئەو دوو فاکتەرە لە هەر ئینسانێکا هەبێ ئەو ئینسانە بە دڵنیاییەوە سەرکەوتوو بێ لە قۆناغەکانی ژیانی. زۆر باشە تۆ ئێستا قوتابی زانکۆی؟ بەڵێ. زۆر باشە چۆن گەیشتی بەم قۆناغەی ئێستات؟ یەکەم پێویستە ئێمە حەمد و سەنا بۆ ئەو خوایە بکەین چون مرۆڤی لەوە نەبوونەوە هێنایەتەوە جووت سەرباری ئەوەش خوای گەورە یارمەتی مرۆڤی داوە بۆ ئەوەی بەردەوام بێت و پاڵپشتی کردووە دووەم دووەم یارمەتیش لەلایەن دایک و باوکە بۆ بەڕاستی پێویستە ئێمە دەستی ماندووبوونیان بکوژین هەر ئەوان بوونە وایان کردووە کە مرۆڤ بتوانێت سەرکەوتوو بێت بگاتە ئاستێکی خوێندن پێویستە ئێمە ئەو ماندووبوونانەیە لە پێش چاومان بێت و وە لە یادیان نەکەین بەڕاستی. زۆر باشە کەواتە بۆی مرۆڤێک سەرکەوتوو بێ پێویستە لە هەموو بارودۆخێکدا پشت بە خوای گەورە ببەستێت. بە تاکید بە تاکید خودای گەورە هۆکارە و هۆکارێکی سەرەکیە لەوەی کە مرۆڤ بتوانێت سەرکەوتوو بێت لە قۆناغەکانی ژیانی. زۆر باشە ئەی چەندێ لەگەڵ ئەوەشا گرینگە بەرنامە و پلان بۆ خۆت دابنێی کاتەکانی ژیانت ڕێک بخەی بۆ ئەوەی بە دروستی و بە ئاسانی بتوانی بە ئامانجەکانی خۆت بگەی. بە تاکید زۆر گرینگە بۆ ئینسان کە کاتەکانی ڕێک بخا هەر ئینسانێک یعنی بە عەشوایی لە ژیاندا نەڕوانێ یان هەر ژیان بکە و سبەینی هەڵسیتەوە بیکاتەوە ئێوارە ئەوەش نابێ هەموو ئینسانێک پێویستە لەسەری کە تایدا ژیانی ڕێک بخا بەڕاستی کات کات و پلان بۆ ژیانی دابنێت. با بزانم لە ژیاندا خەونت چیە ئاواتت چیە؟ ئەی وەڵی خۆی لە خۆیدا مرۆڤ کە دەژیتن لە بۆ خەون و ئاواتەکانی دەژی ئیتری ئەو خەون و ئاواتانەش دەبێ هەوڵی لە بۆ بدەی سەرباری هەوڵدانێکی زۆر کە دەبێ ماندوو نەناسانە بۆی تێبکۆشی و شەو نخونی بکەی زیاتر لە هەوڵدان پێویستە بەردەوام بی ینی بەردەوامی وات لێ دەکاتن زیاتر لەو ئامانجانەت نزیک ببیتەوە ئەو کاتانەی کەوا دەتەوێت سارد بیتەوە یان ئەو کاتانەی کەوا گرفتێکت دێتە پێش دەبی سەیری کەسانی خواری خۆت بکەی کە لە چ دۆخێکدان یان سەیری ئەوانە بکەی کە بەر لە تو کو سەرکەوتونە پێویستە بەم شێوازانە کار بکرێ لۆ ئەوەی خەونەکانت بەدەست بێتن. چەندێک گرینگە لەگەڵ ئەوەدا بێ هیوا نەبی، زوو نەڕوخێی لە کاتی گەیشتن بە ئامانجەکانت. ڕاستی لە هیچ شتێک بێ شکست نابی، بەبێ بێ هیوا بوون هیچ سەرکەوتنێک بەدەست نایەتن، پێویستە کاتێک کەوا لە ئامانجەکەت کەمێک دوور دەکەویەوە یان کەمێک بێ هیوا دەبی وا نەکەی کەوا پلانەکەت بگۆڕی یان پلانەکەت واز لێبینی پێویستە پلانەکەت بگۆڕی ئاساییە بەس ئامانجەکەت نەگۆڕی تێدەگەیت چونکە هیچ شتێک بەبێ بەربەست نییە هیچ شتێک بەبێ کۆسپ نییە بۆیە پێویستە سوور بی لەسەری سەرباری هەوڵدان وەکو ئاماژەم پێکردی بەردەوام بی ئەو بەردەوامیە وا دەکاتن بێ هیوا نەبی وا دەکات کەوا زیاتر لەسەری سوور زۆر باشە ڕێنمایی چیە بۆ قوتابیانی پۆلی 12 کە هێشتا نەهاتوونەتە زانکۆ و پەیمانگاکان چیان پێ دەڵێی چۆن بگەن بە خەونەکانیان؟ ڕاستی ئەو دەستەواژەیە ئێمە پێشتریش ئاوا فێرکراوین کەوا لە قوتابخانە تەواوی زانکۆ ئاسانە و ناجح بوون ئاسانە و کەوتن نییە پێویستە ئەو بیر و باوەڕە ڕاست بکرێتەوە. قوتابیانی پۆلی 12 پێویستە ئامانجێکیان هەبی و بەرنمەیان هەبی لە ڕێگای دابەشکردنی کاتەکانیان و خوێندنەکەیان بکەن بە بەرنمەیەکی سەرەکی نەک بەرنمەیەکی لاوەکی لەبەرەوەی خوێندنەکە ئەو بار قورسیەی کە لەو ماوەیە لە سەریتیان بە تێپەڕبوونی کات نامێنێ بۆیە پێویستە بەرنامە ڕێژیان هەبیتن لە بۆ ئامانجەکانیان تاوەکو بتوانن پێی بگەن. بابزانم تۆی گەنج ئامانجت چیە لە ژیان؟ ئامانجمان زۆرە وەکو ئامانجمان زۆرە. ئامانجەکانت چین؟ ئامانجەکانم خوێندن تەواوکردنە لە داهاتوو ببمە شتەک و هەر بە خۆشم قوتابی زانکۆم لە بەشی زانستە کۆمەڵایەتیەکان دەخوێنم یعنی لە داهاتوو ئیشەڵا دەبین بە مامۆستای قوتابیەکان قوتابیەکان پێدەگەینین. زۆر باشە چۆن هەوڵ دەدەی مامۆستایەکی سەرکەوتوو بی مامۆستایەکی پێشەنگ بی؟ بە خوێندن، بە عیلم، بە کتاب خوێندنەوە، زانست وەرگرتن لە دەوروبەر، سوود وەرگرتن لە دەوروبەر، ئەوانە هەموو دەبێتە هۆی سەرکەوتن وەک مامۆستایەکی سەرکەوتوو. زۆر چاکە. چۆن توانیت بگەیە ئەم قۆناغەی ئێستات؟ بە خوێندن. ڕۆژانە خۆمان ماندی دەکرد و خوێندنمان دەکرد و کۆشش و تاوەکو گەشتنە ئەو ڕۆژە. زۆر باشە. کەواتە هەر کەسێک هەر تاکێک بۆ ئەوەی سەرکەوتوو بێ پێویستە پلان خوێندنی هەبێ پلانی هەبێ لە ژیان. بەڵێ پێویستە پلانی هەبێ خوێندنی هەبێتن ڕۆژانە سەعی بکات بخوێنێتن تاوەکو بێت بە کەسێکی سەرکەوتوو. باشە ئامۆژگاری تۆ چییە بۆ ئەوانەی کە ئێستا پۆلی دوازدەن هێشتا نەهاتوون بۆ زانکۆ و پەیمانگاکان؟ هیوادارم بخوێنن خوێندن شتێکی پیرۆزە علم لە جاهیلەت ڕزگار دەبێت خوێندن وەلی دەکە لە جەهالەت ڕزگار بی و بۆ خوێندکارانی پۆلی دوازدە هیوادارم ڕۆژانە سەعی بکەن لەگەڵ مامۆستا بڕۆن بۆ ئەوەی دەرەجەی باش بێنن. ژیانی زانکۆ لەگەڵ ئامادەیەکان جیاوازی هەیە؟ بەڵێ زۆریش ژیانی زانکۆ باشترە لە ئامادەیی فێرە ژیان دەبی. ئێستا کەیف خۆشتری؟ ئێستا کەیف خۆشترین بەڵێ کاتێک پۆلی 12 خلاصەکەی هەنجی گەورە دەبی. دەپرسم مرۆڤ چۆن بتوانێ بە ئامانج و ئاواتەکانی خۆی بگات؟ زۆر سپاس بۆ گەیشتن بە ئامانجەکانی تاک هەر تاکێک لە کۆمەڵگادا پێویستی بە هەوڵ و کۆششێکی جددی هەیە بۆیە ئێمە وەکو تاک یاخود وەکو هەر تاکێکی ناو کۆمەڵگا پێویستمان بە کۆششێکی لە ڕادەبەدەر هەیە بۆ ئەوی بتوانین بگەین بە ئامانجەکانی خۆمان. بۆ گەیشتن بە ئامانج ماندووبوونی دەوێ، بەردەوامیەتی دەوێ. بەردەوام بوون و شەونخونی و بەردەوام بوون و سارد نەبوونەوە لەسەر یاخود ئەگەر تووشی شکستێک بێی دەبێت هەوڵدەی ئەو شکستانە بە سوودی خۆت کۆتاییان پێبێنی هەوڵی بەردەوامی زیاتری پێ بدەی هەتاوەکو بتانی بگەی بە ئامانجەکانت و نابێت گوێ بە قسەی فلان و ئەم و ئەولا بدەی لەبەرئەوەی هەتاوەکو بتانی بە دروستی کارەکانی خۆت ئەنجام بدەیت. زۆر باشە بۆچی گوتت مرۆڤ پێویستە سار نەبێتەوە؟ ساربوونەوە چی لە مرۆڤ دەکات؟ زۆر جار دەوروبەر هاوڕێکانت یاخود ئەوانەی کە لە دەوروبەرتن هەوڵی با بڵێن دامرکانەوەی تواناکانت یاخود هەوڵەکانت جهدەکانت دەدەن بۆیە تۆ دەبێت زیاتر گەرموگڕتر بی لەسەر ئەو ئامانجانەی کە تۆ کاریان لەسەر دەکەی بۆی بتانی بەدەستیان بهێنی بۆیە گرنگە ینی ئێمە بەمە وەکو مامۆستاش لە زانکۆ زۆر جار با بڵێ ڕێنمونی قوتابیەکانمان دەکەین کە دەبێت بەردەوام بن لە هەوڵەکانیان لە کۆششەکانیان بۆی بتوانن ئەو چوار ساڵەی کە لە کۆلێژن بە ئامانجەکانیان بگەن ئەویش کە تەواوکردنی کۆلێژە. زۆر باشە مامۆستا دەڵێن ڕێگای گەیشتن بە ئامانجەکان تەنها سەرەتاکەی سەختە. خۆی کە تۆ دەستت پێکرد هەر کارێک کە قورس بێ کە دەستت پێکرد ئاسانە بۆیە زەحمە بۆیە دەڵێن زەحمەتە لەبەرەوەی ترسێکت لی هەیە بەڵام کە دەستت پێکرد ئاسانە. ئەدی چەندێک لەگەڵەوە گرینگە خشتێک مرۆڤ خشتێک بۆ خۆی دابنێ پلانێک بۆ خۆی دابنێ ڕۆژانە سەیری ئەو خشتەیە بکاتەوە. ئەوەی با بڵێن ئەو تاکەی کە با بڵێن ژیرە زیرەکە بیر لە داهاتوی خۆی دەکاتەوە حتمما بەبێ بەرنامە کار ناکە بەرنامەی تایبەتی خۆی هەیە بۆ خوێندن بۆ گەشتکردن بۆ ئەو پلانەی ئەو ئامانجێک کە هەیەی ئەو کارێک کە دەیەوێت بەدەستی بهێنێت یاخود هەوڵی بۆ بدات جێبەجێ بکە حتمما پێویستی بە پلانێکە پلانێکی تۆکمە بەبێ ئەوەی لێی داببڕێت. دەپرسم چۆن دەتوانی بە ئامانج و ئاواتەکانی خۆت بگەی؟ وەڵا بە هەوڵدان چونکە هیچ شتێ بێ هەوڵدان ناکرێ خاستن ئامانجێکت هەبێ بتێ هیچ کاری بۆ نەکە هیچ پلانێکی بۆ دانەنێی یعنی ئەوە نییە برێ بە ئاسانی بێتە جێ بۆ بۆت بێتە جێ هەموو شتێ هەوڵدان دەوێ. باشە تۆ تا ئێستا لە ژیان بە چی گەیشتووی بە چ خەونێکی وەڵا من هەر لە قوتابخانە کەمێ خراپ بووم تەنبەڵ بووم حەز و ئارەزوو ئاواتم ئەوە بگەمە زانکۆ باشە لە زانکۆ بم زانکۆ تەواکەم شادێکی خۆم هەبێ و بگرە گەیشتە زانکۆ کارێکم هەبێ لەسەر پێی خۆم بوەستم لەخوای گەورە بە زیادی بە هۆی باوکم عایلە و باوک و دایکمەوە ینی بە پشگیریەوانەوە ئێستا من لە زانکۆمەوە ئەمساڵ بێتەوە تا یەکەم ئیشەڵا مەرحەلە سێمە ئەوە ئاواتێکم دێتە دی لە بەسای باوکمەوە لەسەر پێکانی خۆم وەستام ینی لە کاری خۆمانی بە باسی وت کرد کە لە قوتابخانە وەکو پێویست نەبووی بەڵام دواتر هەوڵتدا بۆ ئەوەی ئەو ڕێگایە ببڕی کە تێیدا سار بووە یان کەمتەرخەم بووی تێیدا. هەمووی هەوڵدام و خاستم پۆلی شەش چکە خراپ بووم ئەوەی دا دێگۆ کورە شەش بەچی بە تەوا دەکرێ باش ینی زۆر نێگەتیڤانە قسەیان لەگە دەکردم زۆر ئەو بەس کە هەوڵێکی زۆر زۆرم دا هەوڵێکی زۆر زۆرم دا باوکم بە جدی زۆر لە پشتم بوو و مامە مام یعنی کە بەخۆشم باوەڕم نەدەکرد دەرەجەی باش بم مام دەگوت تۆ دەرەجەی باشێنی یعنی بە جدی یعنی زۆر جار لەسەر قسەکەی جەنابت ببورە یعنی پێویستە هەندێ هەندێ جار لە هەندێ بارودۆخ گوێ بە قسەی کەسانی دەوروبەرمان نەدەین. تەبعەن خاستن لە کاتێک کارێک دەکەی بۆ گەشتن بە ئاواتەکانت کەسێ قسەی نەگەتیفت بۆ دەکە ینی هەر گوێش لێ مەگرە بەڕاستی چکە لەوانێت تو بەم بڵێ کورەوە بە تو ناکرێ یعنی قسەی زۆر بەسیتە لای تو بەس لە لای من لەوانەیە ینی هەفتێ دو هەفتە مێشکم پێ مەشغول بە ینی کاریگەری لەسەر خێنێ باشە چکە لەوانەیە لە کنە تو کە قسەکە لە دۆ دەدەچی ینی فکر لەس ئەوە نیە برێ ئەوە قسەکی بە قوتم پێ گۆ قسەکم پێ گۆتیە زۆر فکر لێ دەکات و قسەکم پێ وتووە کە ئامانجەکەی تێک دەدا نا لای تو وانە تواڵێ و ئەڕۆی هەر یعنی لە بیریش ناێنێ بەس لە لای منەوە قسەی تو دێکەی زۆر زۆر کاریگەرە بۆ من بەڕاستی پێویستە پێویستە گوێ نەدەی بە قسەی دەوروبەرت کاتی ئامانجێکت هەبێ یعنی هەوڵی خۆت بدەیت چونکە بەڕاستی وشەی سەرکەوتنیش قسەیەکی جوانە وشەی سەرکەوتن کەوتنی تایە سەرکەوتن یعنی ئەگەڵ بڵێ بگەم بەم شتە بڵێ ناکەوم لە ڕێ دەکەوی بەس کە هەستانەوەکەت گرنگە. سەرکەوتن ئەوە نییە تۆ قۆناغ قۆناغ ببڕی و هیچ بەربەستێک هیچ زەحمەتێک هیچ ناخۆشیەکت نێتە پێش. نا نا هیچ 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 ئاواتێک ناگەیە ئاواتێک ناگەیە سەرکەوتنێک بێ هیچ کەوتنێک شتی وا نییە هەن زۆر زۆر زەحمەتە. هیوای سەرکەوتنی بەردەوامت بۆ دەخوازم لە تەواوی قۆناغەکانی ژیانت. زۆر سوپاس بەڕێزی بەخێربن بۆ زانکۆیەکەمان زۆر خۆشحاڵم بە هاتنتان. بەڵێ ئازیزان و خۆشەویستان ئەوەی بینیتان و بیستان سەرنج و بۆچوون و تێڕوانینی بەشێ لە قوتابیانی یەکێ لە زانکۆکانی هەرێمی کوردستان بوو. مرۆڤ بۆ ئەوەی بە ئامانج و ئاواتەکانی بگات پێویستە سەرەتا خشتەیەک بۆ خۆی لە ژیان دابنێت و ڕۆژانە سەیری ئەو خشتەیە بکات بزانێ چەندێک هەوڵی داوە بۆ ئەوەی بە ئامانج و ئاواتەکانی بگات. هەمیشە تەمەشای کەسە سەرکەوتووەکان بکات، ژیانی ئەو کەسانە بخوێنێتەوە کە چۆن گەیشتوون بە ئاوات و ئامانجەکانیان، چونکە گەیشتن بە ئامانجەکان ئاسان نییە، وەکو دەڵێن فەرشی سوور بۆ هیچ کەسێک ڕانەخراوە بۆ ئەوەی بە ئامانج و ئاواتەکانی بگات، دەبینین زۆر جاران بۆ ئەوەی بە ئامانجی خۆمان بە ئاواتی خۆمان بگەین خەڵکانێک هەن قسەی نێگەتیڤ قسەی خراپ دەکەن ساردمان دەکەنەوە، جا لەسەر ئێمە پێویستە ئیرادەیەکی بەهێزمان هەبێ. و سوور بین لەسەر گەیشتن بە ئامانجەکان و بە ئاواتەکانی خۆمان. قسە خراپەکان کاریگەریمان لەسەر دروست نەکەن. دەگوترێت منداڵ بۆ ئەوەی پێبگات چەند جاران دەبینین سەیرمان کردووە دەکەوێت هەڵدەستێتەوە دەکەوێت و هەڵدەستێتەوە ئیتر بەم شێوازە تا لەسەر پێیەکانی خۆی دەوەستێت. ئێوەش بۆ ئەوەی بە ئامانج و ئاواتەکانی خۆتان بگەن پێویستە ئیرادەتان هەبێ، پێویستە شەونخونی بکەن، پێویستە ماندوو بن، پێویستە هەوڵی زۆرتر و زیاتر بدەن. تا پرۆگرامێکی دیکە هەمووتان بە خوای گەورە دەسپێرم. هەر شاد و کامەران بن.